گریان و شینی کە سوکاری ئەنفالکراوەکانە و لە پێشوازی ڕووفاتی 172 ئەنفالکراودا جارێکی تر برینی 36 ساڵ لەمەوبەریان کولایەوە. کە سوکاری ئەنفالکراوەکان بە گریان و لە ئامێزگرتنی ئەو تابوتانەی ڕووفاتەکانیان تێدا بوو خەمی پەنگ خواردووی ناخیان هەڵدەڕشت. خۆشە بیان ئاوا بێ بیاندین بەس ناخۆشە حەز و ناخۆشیەکەین ئەی چۆن ئێمە کەس و کارماگشتیان پارە 5 برامێن 5 پارە مێردەکە من پارە 100 تازە لە ئەمانە پارە هەتا ئیساکە ئەمە نەوێت تێرنیەوە باشەیتر چیان بۆ کەس و کارن پار کرد. ئەو 172 ڕووفاتەی ئەمڕۆ لە قەزای چەمچەماڵ ئەسپەردەی خاکران 5 ساڵ لەمەوبەر لە بیابانەکانی سەماوە و لە گۆڕی بە کۆمەڵدا دەرهێنران. زۆربەی ڕووفاتەکان ڕووفاتی ژن و منداڵ بوون و بە پێی ناسنامە دۆزراوەکان خەڵکی ناوچەی چەمچەماڵ بوون. 35 ساڵ ئەمە چاوەڕێ گۆڕەکان و هێزک و پروسک و کەسوکار و ئازانمان دەکەین. ئەو ڕۆسوکنایەکمان هاتین بۆ مۆنمنتی چەمچەماڵ بینیمانەوە گۆڕەکەیە بینیمان بە چای خۆمانەوە دیوارەکەیە زومی بخەسەری 5 ڕێز بلۆکیان داناوە عەرزێکی تاڕخەریکە بلۆکەکە دەکەوتە خوارێ چۆن دڵت نەتەقێ کاکە چۆن قسە نەکەین ناخە هەتا کەی ئەو جۆرێکە لە سوکاتیکردن ئەوە کورە وەڵڵا ئەوەنە دڵمان توندا ئەوەنە تازێ بارین هەتا ئەو سەری دیار نەبی من وەکو کە سوکاری ئەنفال 118 نەفەرمە ئەنفالە لەو 118 نوێی هاتەوە ئیتر ئەوەی تری گشتی سەر نەبوومە. ڕووفاتی 172 ئەنفالکراوەکە ماوەی 5 ساڵە لە پزیشکی دادی بەغدایە و هۆکاری درەنگهێنانەوەیان بۆ هەرێمی کوردستان پەیوەندی بە گرفتی شوێنی ناشتن و ئەنجام نەدانی پشکنین بۆ دیاریکردنی ناسنامەیان و چەند گرفتێکی ترەوە هەبووە. لە ڕاستیدا هەستێکی تایبەتە کە دوای ئەوەی نزیکەی 3-4 ساڵێک ئەو ڕووفاتانە لە بەغدا گۆڕغەریب کرابوون ئێستاکە هێنراونەتەوە بەڵام ئەوەندەی من لە ناو کەسوکاری قوربانیانی ئەنفالدام گشتی هەر گلەی هەیە لەم دەسەڵاتەکە نەیتوانێت تەنانەت مەسەرەن ئەو کەسانی کە لە ڕووداوەکانە ماونەتەوە ئێستاکە لێرە نەیانتوانێت دڵیان ڕازی بکەن نەیانتوانێت جەش و مستەشارەکان بە دادگا بگەێنن نەیانتوانێت موچیان بدەنێ زەویان بدەنێ نەیانتوانێت دڵنەوەیان بکەن. هێنانەوەی ڕووفاتی بەشێکی زۆر کەم لە ئەنفالکراوەکان لە کاتێکدایە هێشتا سەدان گۆڕی بە کۆمەڵی ئەنفالکراوەکان لە بیابانەکانی خواروی عێراق هەڵ نەدراونەتەوە و هەڵدانەوەیان داواکاری سەرەکی کەسوکارەکانیانە. دڵشاد ئەنوار، دەنگی ئەمریکا، چەمچەماڵ.